کۆمەڵی پرسیارمانێ لە چاپتە ریڤیو ئەمە پرسیاری 28 already بە نۆت پێم وتن ice skater use the conservation of angular momentum to produce a high speed spin when brings the arm close to the rotation axis. Imagine that the skater move her arm inward, cutting the moment of inertia in half and therefore doubling the angular speed. عليك دستي هنا أو إيرا moment of inertia كمي كردوا angular speed كاش double بول خد أنا زين شو كا ما سكني زي قلت axis of rotation. So doubling the angular speed. If we consider the rotational kinetic energy, we see that the energy is doubled. قدر من الأرياء kinetic energy ببي أو برسياري كلنا وكتابك خوش يعطوا direct لقل أوميجا نك أوميجا سكوير لبري ليرا ice skater و distribution ما change بو أو تا angular speed كا double بو kinetic energy كاش بو بتشان بو double. Thus the angular momentum is conserved but kinetic energy is not. يعني already زارين لم حالتها energy يعني بابلين angular momentum conserve به بلام خو kinetic energy conserve نابه. Where does this extra rotational kinetic energy came from? كconserve نابه أم energy زيادة لشو هاتو بوي إيشو هاتو work. So when the skater move her arm inward, work is done. Work يشار بجول measure we change the angular kinetic energy. يعني where does this kinetic extra kinetic energy came from? It came from the work because work has been done and changed the angular kinetic energy. Question 30 in chapter review, we have a 35 kilogram bowling ball with radius 13 starting from rest at the top of incline 3.5 meter in height shower. Find the translational speed. Already أمام باسكت خوشويستان هم جارك يشار بو هم كاتك translational speed بو solid ball أكاتا 10/7 GHI. So جيكا given a 9.81 وهايتك الشاو 3.5 داني نو فيها فدوزينو يعني برسيارك أولوزي جيتيا نيه. A solid 240 Newton أما كشني 31 with radius 0.2 meter roll 6 meter down a ramp. يعني أمش دي سانوا وكو برسياري practice كوايا أما على رو كاتو تقوارو 6 متر بريو يعني أمي كايا تيجي دلتا إكسا solid ball معناها ماشا 37 degree slope incline if the ball starting from rest so V initial chaneka 0 what is the angular speed of the ball at the bottom الاريا داوي اوميجا اف اوميجا اف عليك هذا جماعة اقدر بن اگر في اف بتوزينه divide r بكين ها v is equal to r omega chapter 1 اگر او في اف كالاريا بي دوزينه divide r كبكين يكسر اوميجا فينال بومان درجت اتوانين وكو بيام وتنسل الاريا هايتك given نيه وتمجر هايتك given ويكسر امر الله بكاربينا so 2g delta x sine theta over x plus 1 يعني توانين بلي sine is opposite over hypotenuse لما هو است v final دوزينو ك v final ما دوزيو divide r يكين omega final كش دوزينو 2 times 9.81 times delta x which is 6 and sine is 37 divided by x is it is solid ball it is 2/5 plus 1 لما جماعة أقرأ مشتانا ضرب كين في فاينال دوزينو في فاينال كمان 7.1 متر per second درشو أي شو متوالين أوميجا فاينال دوزينو بيورو ليك هم أنا بيشتر أوميجا فاينال شو بسيارة كوتشيتي English speed مبوب دوزرو so ما كاتا شيء كاتا في فاينال divided by r وكاتا 7.1 divided by radius ثم radius يا الاريا 0.2 متر أكاتا 36 rad per second أما كوشني 31 بو أما عن داواي دلتاتينا أكد داواي أوميجاي فاينال يكد أو جوازة كيبو لك البرسياري براكتيس أكاد كوشني 37 مانيو يكوشني ترماو لسرم بابا تباسي كين we have 0.02 meter diameter coin طبعا نما diameter عادة تو أما كوشني 37 بو تو عادة إيشد با diameter نيلا برسيارة كان إيشد براديوس هي so radius is diameter divided by 2 diameter كيكا هما 0.02 أجر ما divide 2 تينا كات 0.01 so مكا draw radius استا
rule up 15 degree an inclined plane جماعة أمان سركوتو هاجا دار بن فرقية لقى بسيارة كاني بيشترى أما ruling up. Okay. The coin start with an initial angular speed of 45 أما omega initially 45 rad per second چونکە وتمانە بێ initially habit دائما لبوتما velocity معناه هاجا دار بالله top عني معناه. How much vertical height it gained before stop rolling يعني بيرجوي ليريا بوست في فاينل كي ببي بزيرو vertical height يعني h بدوزر ولا بري إيرا initial إيرا فاينل ما كان ب h f كاتن لم برسياريا بيس لسر إما شيء بدوزينو h f بدوزينو جماعة h f باشا لبري برسياريا كي كهمانة شيء معناه coin is the shape of d6 أتواني يكسر برولة خيراكا بلاي v final يعني مان بعكسه بيكي نبري rolling up بلاي v initial is equal to 2GHF x plus 1. طبعا لبرسيارك HF unknown am x زاني is 1 over 2 because it's a disk VI مانية بس omega I مان هي يا جماعة تواني VI بدوزيتو VI كاتا R times omega chapter 1 R is 0.01 and this is 45 and that's equal to 0.45 meter per second كاتيسا VI شمير so تنهاتشي من HF تواني هردولا square كي جماعات باشا بوشي أما بيبا VI square أم square روتا روا لقل square كي يريا so 2GHF منيتو لجيري show 1 over 2 plus 1 إسا كدي قد بي هموش تكمان هي تنها HF نبيت وين رقم كان دابنيتو ليرا VI دابنيرو 0.45 square أتواني لو simplify تريش يجيبو من السيم بيز بدوزيتو ليريا 2 times 9.81 times HF أما شكاته 1.5 إستا بس HF الناونا أتواني HF أكبا ساني بدوزيتو which is equal to 1.55 10 to power negative 2 meter همش برسيارة كي جاوز 1 برسيارة داوي HF يكت بيز بولا سرمان راديوس بدوزينو چون دايمتر يابو وبيز بولا سرمان ك ليرا HF كيني يابو V initial بدوزينو و V initial كش ما ندوزيو كدي 0.45 ولا برسيارة كأدامانا إيكي كتلا برسيارة جرينجا كان كبرسياري چلويكا بام برسياري چلويكا تامبو باس كان برسياري كي جرينجا ميش بيشتر لما كالوري بچن ستايل كي جاواز ام برسيارة هاتو تو question 41 allegedly a solid sphere roll along horizontal surface at constant linear speed without flip show that طبعا ما بشازي multiple choice يتوا إسا بيطلع مشون يتوا بلام ليرالة show that the rotational kinetic energy of the solid ball about the center is 2/7 of total kinetic energy. على بروفي كروتيشنال kinetic energy بو solid ball أكاتا 2/7 يعني دولا سرحوتي total kinetic energy. زي ما تشون بروف كين جماعة طبعا ما كيوي شيء هي بس جاربة مرة جايب وتامكم rotational kinetic energy أجر أما بيننا أم بي عندني أكاتا كي total هبيب كاتا شن هبيب كاتا دولا سرع حوت جاوربا أم دوانا ورتي كين أو رولكاني منو سيمزانا كاتا 2 over 7 so كي rotation already زاني كاتا 1 over 2 I omega square divided KE total أكاتا 1 over 2 MV square أما بو transition أكا plus 1 over 2 I omega square باش ما يكتوز برينا أولاوا أما مشوازة استا أما تشيلي يكين طبعا لو دوانا كاصل الله وانا قدار بلبري ليرا plus مانيا so بيه مانا بكينو I is 2 over 5 mr square because we have a solid ball. Moment of inertia of solid ball is 2 over 5 mr square. Omega كشكات v square over r square. أما اللي شو هاد دي سالم رولو هاد. أما v هكات r omega. بوي بلي أما اللي شو هاتو سريلي تكنتشي 1 over 2 mv square plus أما رقبو كوي سرواي كات هرو عدد شيتو. Moment of inertia 2 over 5 mr square. أمي شكات v square over r square. إسا كومالشتي زور كانسلا بن جماعة بونمونا أم دو لقلو دويا كانسلا بي أو R سكوير لقلو R سكوير كانسلا بي ليرا با ماشي معنا همي كانسلا بن
سو چی ئەمێنێتەوە لەسەرەوە 1/5 m v سکوێر مایەوە لە خوارەوە 1/5 عفو ئەمەیان دووە 1/2 m v سکوێر plus 1/5 m v سکوێر مایەوە باشە ئەنجا ئەکە دیقەت بێ لێرەیە لێرەیە ئەمە 1/5ەکە با بنووسن تۆزێ سیمپلیفایتریکەین لێرەیە m v square is a common figure m v square common figure لێرە 1/2 is left لێرە 1/5 اینجا جەماعەت هەلێرەیە ئەم دوانش کانسڵە بنێستە چونکە لە بینی ئەم دوانەیە مەڵتیپلیکیشنەیە سۆ لە ئەخیرە لەسەرەوە 1/5 مایەوە لە خوارە 1/2 plus 1/5 ئەوکە ئەمە 1/5 ئەمەش 10 ئەمە 7/10ەکە کە سیم بیسیان بۆ وەرگری سۆ ئەمە کاتە 1/5 times ئەمە بەریتە سەرەوە 10/7 سۆ ئەمەشە کاتە ئەمە یەک ئەوە 2/7 کاتە بەم شێوازە بێ پروڤیکەی پێش هەموو شتێ پێشەوەی ڕێگا خێراکەت پێ بڵێم چۆن ئەمە لە ئیمتحانایەتەوە ئەڵێ a solid ball rule along a horizontal surface the ratio ئەمە ratio باشە the ratio of the rotational kinetic energy to the total kinetic energy is equal to which of the following کاتە بێ بزانی بۆ solid ball ڕێژەی نێوان یان ڕێشوی نێوان rotational kinetic energy بۆ total هەمیشا کاتە چەند ئەکاتە 2/7 ئێگەر شەیپەکەی گۆڕی شەیپەکەی کرد بە هۆڵۆسفیر یان شتێکی تری لەو بابەتی لێ کرد چۆن بتوانانی هەلی پرسیارەکە بکەین اینجا ئەلێرەیان من کوێگوەیەکمە هەیە عادەتەن سیمبڵی A بەکارهێنم بۆ rotational kinetic energy و سیمبڵی B بەکارهێنم بۆ translational kinetic energy و total kinetic energy کاتە KE rotation plus KE transition کاتە توانم بڵێم A plus B بەکارهێنم بۆ KE total باش ئەمە خۆمان دامان ئەم شتانە KE rotation A KE transition B لەبەرەوەی A و B کۆکەیتەوە ئەکاتە total کاتە A plus B لە بری چی بەکارم لە بری total ئێستا لەم کوێشناڵێ چی ئەڵێ ڕێشوی total ئەڵێ the ratio of the rotational kinetic energy to the total kinetic energy equal بە چی equal بە چی باشە من rotationەکەم بە چی داناوە A تۆتەڵەکەم بە چی داناوە A plus B ئەی مامەسام A و B چییە شتێکی ئامت پێ بڵێم کە بۆ هەرەمووی بەکاری بێنی moment of inertia ئەکاتە چی mr square بەڵام ئاگادار بە لێرە کۆفیشنتێکمانێتتر یان یەکە یان یەک لەسەر دویان دوو لەسەر سێ و هەتا دوایی ئەمە ئەکاتە A/B ینی ئەم A و B کۆپشنتەکەیە بۆ نمونە ئێستا لێرە لەم کوێشنەیە solid ball سفیریە solid sphere moment of inertiaکەی 2/5 mr square لێرە لەسەرەوە ئەیمانەیە لێرە دوومانەیە کاتە ئەیەکە چەندێکە ئەیەکە یەکسانە بە 2 لە خوارەوە بیمانێ لە خوارە 5مانەیە کاتە بیەکە یەکسانە بە 5 ئادی وەرەم ڕقەمان لێرە دابلێرەوە ئەیەکە 2 دەرچوو ئەمە 2 زائیدی 5 ئەکاتە چەند ئەکاتە 2 لەسەر 7 یعنی یەکسەرەکەی بە نەتیجەکە پێویست ناکات دانیشی ئەو ستێپە زۆرانەش بکەیت ئەی ماوەستا ئەگەر ڕینگ بێ چی بکەین ئایا کاتە چی بۆ ڕینگ ئەکاتە 1 mr square چونکە لێرە هیچمانی یەکمان ئەتوانی بڵێ 1/1 ئەو کاتە چۆن 1/1 هەر 1 نەکاتەوە ئەو کاتە ئەیەکت یەکە و بیەکەشت هەر یەکە ئەنجام پرسیارە چۆن هاتەوە ئیشەکە زۆر ئاسانە بۆ نمونە ئەگەر وتی find the ratio of translational kinetic energy to total kinetic energy ینی بۆ منە پرسیارەکە تەغییری کرد وتی translational بۆ total بدۆزەرەوە transition هێماکەی چییە بیە تۆتەڵەکەش A plus بیە ئەو کاتە بیەکەم 5 ئەڵێم 5 لەسەر 7 نەتیجەکە کاتە 5 لەسەر 7 ئەگەر لە پرسیارەکە وتی KE rotationم بۆ بدۆزەرەوە بۆ KE transition ڕێشیۆکەیان بدۆزەرەوە KE rotationەکە سیمبڵی A داناوە transitionەکە B یعنی بۆ نمونە ئەمە 2 لەسەر 5 لێرەش هەر 2 لەسەر 5 کاتە پێویست ناکە بیگۆڕی ئیتر ئەم پرسیارە هەر بۆ نمونەکە پرسیارەکە وتبوو KE total بۆ KE transition تۆتەڵەکە لەسەرەوەی ینی A plus B لەسەرەوە transitionیش سیمبڵی بیم بۆ داناوە لە شوێنی A و B-ەکان ڕقەمەکە دانێ وەڵامەکەت بۆ دەرەچێت پێم وابێم ڕێگەیان زۆر ئاسانترە بۆ تۆی خۆشەویست
زۆر باشە. ئەم دوو پرسیارەمان ماوە خۆشەویستان لە سێکشن ریڤیوەکە کە لەسەر با بڵێن بابەتی ئەنگولەر مۆمنتەمە لەگەڵ روتیشنال کینێتیک ئێنەرجی. با خەلی چەند پرسیارەشکەین و ئینشەڵا کۆتایی بابەتەکە بێنین. ئەمە سێکشن ریڤیوی دووسەیە. Question number 1. So a student hold 3 kilogram mass in each hand while sitting on a rotating stool. When his arms are extended horizontally, the mass are 1 meter from the axis of rotation and he rotates with an angular speed of 0.75. طبعا أنا منالك يعني برادرك دو ماسي هالقرتو هيك لما ماسانا 3 كيلوغرام يعني توتال 6 كيلوغرامي هالقرتو لسر كرسيك دانيشتو چەندێک ئەم ماسانە دوورە لە ئەکسزەوە 1 میتر یعنی دەستی ئاوا لێ کردو لەسەر ڕۆتێتین ستۆڵێک دانیشتۆ بەم شێوازە سۆڵێ بە 0.75 میتر ینی ئۆمیگا ئینیشەڵەکەی 0.75 رات پێر سێکەند ڕۆتیتەکە یعنی لەسەر ستۆڵەکە بوو 0.75 ڕۆتیتەکە و دەچشی بەم شێوازە ڕاکردووە. If the student pull the mass horizontally to 0.3 meter from the axis, ئەگەر ئەم جارە ماسەکان نزیک کاتەوە لە ئەکسس خۆتە زانن moment of inertia دیکریسەکە angular speed increaseەکە سێرەکەی ئەم جارە خێراتر هەکولێتەوە ینی باوای لێ بکەین بۆ نمونە ماسەکانی نزیک کردوێتەوە ئەم جارە چەندێک نزیکی کردوونەتەوە 0.3 meter from the axis. So ئەبێ expectیەوە بکەین پرسیارەکە داوای ئۆمیگای فەینەڵ بکات. What is his new angular speed? So his new angular speed must be greater than 0.75 since the distribution of mass now is near the axis of rotation, moment of inertia decreases and angular speed increases. Okay, بس شيك يا وينتي assume that the combined moment of inertia of both the student and the stool is 3 kilogram. One moment of inertia initially, finally studentەکە و ستوڵەکەشە چەندێکە چونکە ستودنتەکە لە شوێنی خۆیەتی ینی دیستریبیوشنی ماسەکە چێنجێنەوە تەناو دوو ماسی کە بەدەستیوەتی شوێنەکانی چی لە ئاتۆ چێنج بووە. سۆمە 3 کیلۆگرامە 3 کیلۆگرام میتر سکوێرە ئەمە مۆمنتۆ فینیشار دوکیاوە. سۆ ئێستا چۆن ئۆمیگای فەینەڵ بدۆزیتەوە کە بیرتان بێت لە دەرزەکانی پێشترا وتم ما كانت اوميجاي I initially objecti yekam I initially objecti دوم divide I finally objecti yekam زائد I finally objecti دوم استليري بو student و ستولكا ام دوانا تواني ب يك رقم چونگا ناگوره تنها اما سيكا بدسي وگرتويتي جارك 1 متر جارك 0.3 بدو مومنت اوف انيشيت جواز بو بدوستو لايك كوشنكا دايمني توحلي برسيارك بكيت والله ما قادر يكشد من لێرەیە کە moment of inertia دۆستە بۆ ستودنتەکە با بڵێن initially ماسەکە بدۆزینەوە عەفو initially object یەکەم حسابی mr سکوێری پوینت ماسی بۆکەین بە mr سکوێری دۆزینەوە لێرەیە ماسمانەیە تۆ ناچی ئەم 3 کیلۆگرامە بەتەنیا حسێب بکەیت لەبەرەی دوو ماسمانەیە هەردووکی ئەفێکتی شەکاتە سەر ڕۆتیشنەکە کاتای بێ عەفو ئەو دوو ماسە ئاتکەی 3 و 3 6 ئەبێ لێرە 6 دابنێ 6 کیلۆگرام یەکەم جار چەندێ دوورە لە axis of rotation 1 سکوێر ئەما کاتە چەند 6 kilogram meter square. One moment of initially ماسەکان با فاینال بدۆزینەوە. Finally object یەکەم هەرکاتە mr square هەر 6 کیلۆگرامە بەڵام ئەم جارە 0.3 دوورە لە axis of rotation و نەتیجەی کۆتایی ما کاتە 0.54. باش ئەکە دیقەت بن ئێستا ئەم دوانەمان گیڤنەوە تا گیڤنە لە پرسیارەکەی ئەو دوانەشمان دۆزیوەتەوە و ئۆمیگا ئینیشەڵیشمانەیە ئێستا بە ئاسانی توانین ئۆمیگای فەینەڵ بدۆزینەوە با ئۆمیگای فەینەڵ بدۆزینەوە لە ڕۆڵەکەەوە ئۆمیگای ئینیشەڵەکەمان چەنێ بوو 0.75 بووە 0.75 ئەکان وسمەوە moment of inertia initially studentەکە 3 ئی objecti دوم 6 لە خوارەوە هەر 3 ئی student ستۆڵەکە ئەمە تریشیان 0.54 ئێستا ئەمانە تایم و زەڕ بکەین moment of inertia یان angular speedەکە بێ بە 1.9 ها increase بووە ئێمە خۆشمان expectیەوەمانە کرد کە increase بێ لەبەر distributionی ماسەکە change بووە نزیک بووەتەوە لە axis of rotation وای کردو moment of inertia increase بێ کوێشنی دووەممان هەیە which is second law of Newton for rotational motion با کوێشنی دووەمی ژێرجاری هەلکەین بۆی ئینشەڵڵا
هیچ کێشەیەکتان نەبێت لە پرسیارەکان بە شێوەیەکی گشتی. A bicyclist exert a constant force of 40 Newton. ئەمە فۆرسمان هەیە 40 نیوتن. گریمان پرسیارێکی امتحانە ئەسڵ نازانین چ ڕۆڵێکی بۆ بێ، ئەمە فۆرسیا و 40 نیوتن. On a pedal 0.15 meter from the axis of rotation ئەمە توانی بە R دای بنی، ئەشتوانی بە هین دای بنیت، بە دی دای بنی فەرق ناکە. باشە کاتەوە فۆرسە لە دووری چەندێکەوە ئەپلای کرا 0.15 from the axis of rotation. Okay. With radius 50 cm. ئەمە radius شاوینەتێ 15 cm per second. باش. If his speed is 2.25 meter per second, ئەمە omega initial ayati 2. V initial عفو. أما V initial is 2.25 meter per second 3 seconds after starting from rest. يعني كاتاما فاينالا مادام starting from rest أما 3 seconds V initial كمان بزيرو. What is the moment of inertia of the wheel؟ داي آيك يا جماعة. طبعا ما سكينة أو ما سيين أو بايسكل طائرة بويا توزي زحمته بتواني بياساكي خوي بيكي كاتلم حالتي دلتاتي ماني في اي و في اف ماني فورس ماني ليفر ار ماني تواني second law of Newton for rotational motion بكاربيني summation of torque is equal to I alpha. جماعة تورك خوت أنا دوزنو بإف كارتي دي دوزريتو أم دو أنا كارتك أو تورك كمان دوزيو يعني I كاتا شي summation of torque over alpha ما كاتا F D divided alpha. أما فورسة كمانية وديستانسة كشمانية بلام ألفا مانية جماعة بدورة قاتواني ألفا بدوزيتو. أما مادام في إنيشالا كزيرو كاتا أوميغا إنيشالا كش ما زيرو بلام أم في إفا أتواني ديفايدي آر يبكي أوميغا فاينال يبكي بدوزيتو شو أوميغا فاينال كاتا في إف divided by R وألفا بورة قانا بدوزيتو كبيشتر باسم كر أوميغا فاينال ماينس أوميغا إنيشال أوفر دلتاتي أتواني بورة قال فاكش بدوزيتو أجر وانا كي هر بمرولا اکسلریشن بدوزارو بمرولا برولی یکمی چهارولا که اکسلریشن بدوزارو اکسلریشن که دیوایدی آر که بم رولانی چابتر یکم ای کات آر الفا بوی الفا بدوزیتو ای دیوایدی آر که هر وشی که اوردی ل second law of Newton پیموتن اتوانی الفا که بدوزیتو لیره دایبنی که رقم کان من دانا اتوانی با آسانی مومنت اوف اینرشیا بدوزیتو. نجي كوتاي كاتا 4 كيلوغرام متر سكوير يعني من بس رقم دانا وبيستو فكرة كتيب جينم وبمشي هاتينا ديسان كوتاي شابتري دو نازانم تمن درفتيا كشابتر كاني تبكين يان كات ما نبي شابتر كاني تبكين يانا والله محاولة يا مكر بابتي بتشوك يشبه ل يوتيوب channel كي خوم بوتان بلوك كم وبوي بتوانن إيه خوند كار هيش نبي لدوري شو به استفادة بكن وبتوانن إن شاء الله نمريك تاوتي بدەست بێن لە بابەتەکانە هیوادارم ئەم جارش کام ڤیدیۆانە ببێتە ڕێگایەک بۆ بەدەستهێنانی نمرەی ئەو نمرەی کە بەڕاستی خۆت پێویست پێیەتی و ئەو کێشانەی کە لە هەرێکە لە چاپتەری دوو لەگەڵ چاپتەری شەشات بووە من هۆکارێک بوو بێتم هۆکارێکی بچووکیش بوو بێ هەر دڵخۆشە بم کە بوو بێتمە هۆی یارمەتیدانی تۆی خوێندکار. هیوادارم دووبارە سەرکەوتوو بن کاتێکی خۆش بۆ هەموو لایەک هەشات.